ناوەڕۆکی کۆبوونەوەکەی پیرمام ئاشکراکرا. لە کۆبوونەوەی ئەمڕۆی بارزانی و سونەکان لە پیرمام لە سەرپرسی گرنگ ڕێککەوتنیان کردووە. دوای ڕێککەوتنیشیان پەیامێکیان ئاراستەی چوارچێوەی مانگی شیعە کرد. سەرچاوەیەک دەڵێت پارتی و سیادار ڕەتکردنەوەی دکتۆر بەرەم و سوودانیان کردوەتە مەرجی خۆیان. ئەمڕۆ لە پیرمام مەسعود بارزانی سەرۆکی پارتی دیموکراتی کوردستان لەگەڵ محەممەد حەلبوسی سەرۆکی پەرلەمانی عێراق و خەمیس خەنجەر سەرۆکی هاوپەیمانی سیادە کۆبوونەوە. بارەگەی بارزانی ئاماژەی بۆ داوە لە کۆبوونەوەکە دراویشتەی نەرێنەکانی باردۆخی سیاسی لەسەر عراق و پێویستی پشتبەستن بە زمانی دیالۆگ و پەیڕەوکردنی شێوازی دەستوری و یاسایی لە کۆبوونەوەکەدا باس کردووە. بەڵام سەرچاوێکی ئاگادار لە کۆبوونەوەکە چەند زانیاری نابیسراوی بۆ میدیاکان ئاشکرا کردووە و ڕایگەیاندووە. لە کۆبوونەوەی پارتی و سیادەر ڕێککەوتوون لەسەر هەڵبژاردنی پێشوەخت بەنام هەڵوەشانەوەی پەرلەمانیان لە ئێستا ڕەت کردووەتەوە. سەرچاوە ئاگادارەکە زانیاری بۆ شارپرێز خستووەتە ڕوو و توێتی بۆ پێکهێنانی حکومەتیش پارتی و سیادە دوو مەرجیانە بۆوانیش بەرام ساڵح و سودانی کاندیدی سەرۆکاتی کۆمار و سەرۆکی حکومەت نەبن. باوتەی سەرچاوە تایبەتەکەی شارپرێز ئەو دوو لایەنە مەرجەکانیان لە چوارچێوەی پەیامێکدا ڕاستەی چوارچێوەی مانگی کردووە. مەلەکاتێکدا ئێستا پارتی و یەکێتی وەک دوو لایەنی سەرەکی کوردی لە بەغدا لە سەر کاندیدی پۆستی سەرۆککۆمار ڕێک دەکەوتوون. شیعەکان بە تایبەت چوارچێوەی مانگی و ڕەوتی سەدر ناکۆکی گەورەیان لەسەر کاندیدکردنی محەممەد شیع سوودانی بۆ پۆستی سەرۆکی ئەنجومەنی وەزیران هەیە. پێشتریش بارەگای بارزانی لە ڕاگەیاندنەوەیەکدا ڕایگەیاند بوو کۆبوونەوەکە جەختی کردووەتەوە سەر پێویستی بەردەوامیدان بە کاروباری پەرلەمانە تا بەڕێوەچوونی هەڵبژاردن. ڕێککەوتنی پارتی و سیادە لە کاتێکدایە هەمدوو لایەنە سەدر پێشتر هاوپەیمانی یەک بوون و ئێستا یەکێک لە داواکاری سەرەکیەکانی موقتەدا سەدر بۆ چارەسەری ئەم دۆخە هەڵبژاردنی پێشوەخت و هەڵوەشانەوەی پەرلەمانی عێراقە. بەڵام ئەمان ڕەتیەکەنەوە کە پەرلەمان هەڵبوەشێتەوە.